قساکەین لەسەر گرنگی بڕوانامە، ئەو بابەتەی کە ئێستا پێم وابێ داڵغەی زۆرێکی زۆری لە گەنجانە ئەیانەوێت کە ئەم با بڵێن بڕوانامەیە بەدەست بهێنن. زۆر کەسیش ئەڵێ تەنیا بابەتێکە کە لەسەر کاغەزێکە، ئەگەینا لێهاتوویی لە کەسەکانا دروست ناکا. جا ئێمە قسە ئەکەین لەسەر ئەوەی کە تۆ ئەگەر بڕوانامەت هەبوو تا چەند ئەمە وا ئەکات تۆ کەسێکی کارامەت لێ دەرچێت، تا چەند زەمان و گەرەنتی ئەوە ئەکات تۆ لە داهاتوودا کارێکت دەست بکەوێ. لەبەر ئەوەی کە لە ئێستایا بابەتێکیش لە پاڵیا هاتووەتە ئارا، هەندێک لە گەنجان ئەم بیانەکەشیان هەیە، ئەڵێن بۆ نموونە زۆر کەسی بەناوبانگ هەیە، ئەمانە خاوەن با بڵێن کۆمپانیای زۆر بەناوبانگن، ناوێکیان هەیە لەسەر ئاستی جیهانا، بەڵام ئەمانە زانکۆیان تەواو نەکردووە، هەندێکیان زانکۆشیان بەجێهێشتووە، لە ئێستایا ناوێکی زۆر زۆر گەورەشن لە عالەما. ئەمەش هەیە، لە پاڵیشا هەندێک کەسی تریش هەیە ئەڵێ بۆ نموونە ئێستا جیهانی تەکنەلۆژیا وای لێهاتووە تۆ لێهاتووییەکەت هەبێ، کۆمەڵێک لەو کەسانەی بۆ نموونە لە پلاتفۆرمەکانا چالاکن، ئێستا لەوانەیە هەر بۆ خۆشتان موتابەعەی کۆمەڵێکیان بکەن، ئەبینن بێ ئەوەی کە هیچ بڕوانامەیەکی هەبێت دنیایەک ڕۆژانە خەریکە داهات بەدەست دەهێنێ، تەنیا بەوەی کە بۆ نموونە کۆمەڵێک ڤیدیۆ ئەکات و دواتر ناوێکی زۆر زۆر گەورە بەدەست ئەهێنێ. کاتێ قسە ئەکەین لەسەر ئەوەی کە بەڕاستی لەم سەردەمەدا تا چەند گرینگە تۆ بڕوانامەت هەبێ، ئەو بڕوانامەیە ئەبێ چ بابەتێکی تر، چ تەواوکەرێکی تری لەگەڵا هەبێ کە زمانی داهاتووی کاری تۆ بکا. لەسەر ئەم بابەتە ئەدوێین. هەربۆیە میواندارەتی بەڕێز پڕۆفیسۆری یاریدەدەر دکتور کاروان محەمەدمان کردووە، مامۆستای ڕاگەیاندنن لە زانکۆی سلێمانی، ئەمڕۆ وەڵامی پرسیاری ئێمە ئەدەنەوە لەسەر بڕوانامە و گرینگەکەی. دکتور کاروان سڵاوت لێبێت، زۆر بەخێر بێی. بەیانی باش دکتۆر، بەخێر بێیت، سوپاس بۆ تۆ. زۆر باسی بڕوانامەی کرد، ببورە سەحەر، ئەم ساڵە خوێنم تەلەبەی زانکۆم، بێ ئەمەلم نەکەیت. بێ ئەمەلت ناکەین، بەس مەبەستمانە لە پاڵیا لەوانەیە هەندێک شتی تر پێویست کە هەرچکان تۆ ئێستا بە خۆشحاڵیەوە ئیشت هەیە، بەڵام گەنجی وامان هەیە دکتور ئیشی نییە تەنیا پشتی بەستووە بە بڕوانامەکەوە، جا ئێمە لەسەر ئەم بابەتە قسە ئەکەین کە بڕوانامە تا چەند گرینگە، بە پێی ئەوەی کە من باسم کرد هەنێ کەس ئەڵێ بڕوانامە لێهاتوویی و کارامەییت پێ نابەخشێ، کەواتە من بچم فێری میهنەیەک و کارامەییە بم باشترە تا ئەو چەند ساڵە لە تەمەنم دابنێم بۆ وەرگرتنی دانێ بڕوانامە. پێش ئەوەی باسی تەوەرەکە بکەین ئێمە کۆمەڵێک شت دەبێ باسی بکەین. مەسەلەن بڕوانامە چییە؟ بەڵگەنامەیەکی ئەکادیمی و زانستییە لە بوارێکا پسپۆڕییەکە درێ بە کەس لە دوای خوێندنی چەند ساڵێک لە زانکۆ ئیتر پسپۆڕیەکەی هەرچیە بێ لەم بوارە پسپۆڕی بەدەست دێنێ. گرنگی زانکۆ چییە؟ یەکەم گرنگی زانکۆ بازاڕسازییە. پەروەردە و فێرکردنە، داهێنان و فێرکردنە، ئەمە ڕەنگدانەوەی بێ بۆ کۆمەڵگا بمانەوێ نەمانەوێ. گرنگی بەڵگە گرنگی بڕوانامە چییە؟ ئایتر بەکەلۆرۆس بێ، ماستر بێ، دکتۆرا بێ. یەکەمیان وتمان باسی بازاڕسازیمان کرد بۆ بەدەستهێنانی لایەنی مادی ئەو کەسەیە تا چەند بتوانێ بازاڕێ بۆ خۆی بدۆزێتەوە کاری تیا بکا، بەڵام پسپۆڕەکەی بمانەوێ نەمانەوێ کاریگەری هەیە لە بوارێکا. هەنێ پسپۆڕی ئەمڕۆ بەڕاستی بازاڕی هەیە، هەنێ پسپۆڕی تریش هەیە بازاڕی نییە. بەڕاستی ئێستا گرنگە زانکۆکان وەلو لە فەترەیەکی زەمەنی لای خوێندنی باڵا بیر لەوە کراوە ئەو بەشانەی کە بازاڕسازی نەبێ لە کۆمەڵگایە ئەو بەشانە بوونی نەمێنێ دابخرێ. وتمان لایەنی مادی. پسپۆڕێکەی، پسپۆڕی ئەو کەسە کە ئەخوێنێ پسپۆڕێک لە بوارێک بەدەست دێنێ، ئاستی و زانستی و ئەکادیمی بەرز ئەبێتەوە. بۆ لایەنی پۆست و پلە و پایە تۆ تا بڕوانە و بەرزتر بێ توانین لە دامەزراوەیەکا خزمەتی ئەو دامەزراوەیە بکەی، ئەو کۆمەڵگایە بکەی تا چەند بتوانی لەو بوارەیا خزمەت کەیت و کارەکانی خۆت بۆ کۆمەڵگا و بۆ پێشەوە بەرێ. یانی دکتۆر لات وایە کە تەنیا ئەو بڕوانامەیە بەسە بۆ ئەوەی کە بۆ نموونە تۆ بتوانیت ئەو کارەی ئەتەوێت یان ئەو خزمەتەی کە لە کۆمەڵگایا ئەتەوێت بە دەستی بهێنی؟ یان لە پاڵیا ئەبێ تەواوکەری تریش هەبێ؟ ڕاستە بڕوانامە گرنگە، بەڵام بواری داهێنان و بواری بەهرە و فێرکردنیش ئەمەش بەڕاستی گرنگی خۆی هەیە. تۆ یەکێک ئەبێت ئەم کەناڵە کار کا ڕاستە لە ڕووی ئەکادیمیەوە گرنگە، بەڵام تا چەند شارەزایی و لێهاتوویی و ئەو کەسە لەو بوارە شارەزایی هەبێ لە ڕووی مەیدانی زیاتر ئەو کەسە لەوانەیە چانسی ئەوەی هەبێ بێتە کارمەند لەم کەناڵە. واتە پسپۆڕەکە لە بوارێکەوە بۆ بوارێکی تر، مەسەن بواری تەکنەلۆجیا، ئەمڕۆ بۆ بواری تەکنۆلۆجیا و کۆمپیوتەر، بواری کارگێڕی، ئەمڕۆ ئەو پسپۆڕیانەن بەڕاستی ئەتوانین بڵێین لەناو کۆمەڵگایە ئەگەر یەکێ بێ کار بکا بواری بازاڕسازیەکەی زیاتر چانسی هەیە لەوەی کە یەکێ پسپۆڕەیەکی تری بێت. ئەمە. دکتۆر بۆیە من ئەم پرسیارەم لە بەڕێزت کرد، هەندێک لە کەسانێک کە لە ساڵەکانی ئاخری وەرگرتنی بڕوانامەن، بە هیوای ئەوەی کە سەرکۆ بێ هیوا نەبێ لە قسەکانم، ئەڵێن بۆ نموونە ئەوەی کە لە زانکۆیە، من باسی خوێندکارانی خۆمان ئەکەم، ئەڵێن ئەوەی لە زانکۆیە پێیان بەخشراوە زۆر کەمتر بووە لەوەی کە ئەوان چاوەڕێیان نەکردووە. هەنێکیان ئەڵێن تەنانەت وەک چۆن بڵێم باڵێکت هەبێ بۆ فڕین. ئا ئەوا ئەو باڵانەیان لێ سەندوونەتەوە بەداخەوە. یەعنی لات وایە ئەمە کێشەی سیستێمی زانکۆکانی ئێمەیە کە بەو شێوەیە وای کردووە کە خوێندکارمان تەنانەت ئەگەر داهێنانێکیشی هەبێ لێی بسێنێتەوە؟ سیستەمی پەروەردە و فێرکردن گرنگیەکەی تۆ چۆن بنەمای هەڵسەنگاندن بۆ سیستەمی پەروەردە و فێردنەکەی توانای مرۆیی زۆر گرنگە، ژێرخانی ئابووری، ئامانج و فەلسەفەی فێرکردنەکە چییە؟ ئەبێ ئەم لایەنانە زۆر زۆر گرنگە بۆ هەر زانکۆ یا هەر بۆ سیستەمێکی فێرکردن. بەداخەوە ئێستا گەر سەیری زانکۆکە کەین بمانەوێ نەمانەوێ ئێمە لە قەیرانێکاین یانی فەترەیەکی زۆرە قەیرانێکی ئابووری و سیاسی و کۆمەڵایەتی هەیە ئەمە بمانەوێ نەمانەوێ کاردانەوەی هەبێت بۆ زانکۆکە مەسەلەن ئێستا ئێستا سیستەمی فێرکردن لە زانکۆکان سیستەمی پۆڵۆنیایە بەڵام بەداخەوە لەوەتی ئەم سیستەمە هاتووە ژینگەیەکی ئارام و لەبار نەهاتۆتە کایەوە بۆ خوێندکار بۆ بایکۆت هەیە گرفتی ئابووریت هەیە کە ئەمەش بمانەوێ نەمانەوێ ئەم سیستەمی پۆڵۆنیایە لەسەر ئەو بنەمایە وەستاوەتەوە بۆیە زانکۆکان وەک پێویست نایان نەیانتوانیوە پرۆسەیەکی فێرکاری زیاتر لەو بوارەوە بۆ خوێندکار فێرکەن ئەمڕۆ خوێندکار یەتە زانکۆ ڕاست بە خواستی خۆی نایەتە ئەو بەشەوە خوێندنی باڵا فەرزێکا بەسەریا تۆ نمرەکەت ئەمەیە یەی لەم بوارە ئەخوێنی ئەویش فەقیرە لەوانەیە بێتە بەشێکە ئەو بەشە ئەو چانسە و یا ئەو خولای ئەو ئاواتەی ئەوەی نەبێ کە ئەو بێوێ لەو بوارە فێرکردنی ئەسپی خۆی لەو بوارە تاو بمانێ نەمانێ ئەمە بەڕاستی کاردانەوەی ئەبێ بۆ سەر ئەو خوێندکارە ئەمڕۆ بەڕاستی بازاڕی کاریش بمانەوێ نەمانەوێ سیستەمە سیاسی و ئابووریەکە کاردانەوەی هەیە بۆ سەر کۆمەڵگا بازاڕی ئابووری یا بازاڕی کاریش لەو بوارەیە گرفتی زۆر باشە دکتۆر من حەزەکەم لەسەر ئەوەی کە باسی بڕوانامەکەین تەنها ئەوە نییە تۆ خوێندکارێ بچێتە ناو زانکۆیەکە و لە بەشێکا بخوێنێ چەندین لایەنی تری گرنگ هەیە کە هەتا بەر بەرکەوتنت نەبێت لە گوو لایەنە ئەکادمیەکە لەگەڵ زانکۆیان نازانی کە ئەو لایەنانە چییە بۆت بەدەستهێنانی بڕوانامەیەک چونکە قورسە سیستەمەکە قورسە بۆ لەبەرەوەی تۆ بێ خۆتی بۆ ئامادەکەی خۆشەویستیە بۆ خوێندن خۆ گونجاندنە لەگەڵ زانکۆ تۆ لە شوێنێکەوە بۆ شوێنێکی ترە ڕۆی ئەکادیمی بوون ترتە لەگەڵ ئەو بابەتەی کە تۆ مەبەستە ئەم خاڵ و پێوەرانە کە لە زانکۆیا بوونی هەیە تا چەند گرنگە تۆ خۆتی لەگەڵا بگونجێنی بۆی کە ئەوەی کە بە دەستی ئەهێنی ئەو بڕوانامەیە بێ دواجار لەگەڵ پرسیارەکەی هاوکارم سەحەر تۆ سوودی لێ بینیت و دواجار توانی ببیتە بەشێکی تر لە کۆمەڵگای. بەس ئێمە بیرمان نەچێ یانی بۆ کە باسی بڕوانامە ئەکەین دوو جۆر بڕوانامانە بڕوانامەمان هەیە بڕوانامەنەی پیشەیی یا میهەنی بڕوانامەیەکی ترمان هەیە ئەکادیمی ئەم دوو بڕوانامەیە بەڕاستی جیاوازی هەیە. بەڵێ. بڕوانامەی پیشەی میهەنی چی یەکێ حەزەکا لە بوارێکا زیاتر شارەزایی هەبێ حەزەکا بازاڕی کار بۆ خۆی بدۆزێتەوە بەڵام بڕوانامەی ئەکادی زیاتر بۆ خوێندنی باڵایە یەکێ حەزی لەم بوارە بێ زیاتر ئەتوانێ بەکەلۆریۆس و ماستەر و خوێندنی دکتۆرا بخوێنێ زیاتر ئەسپی خۆی لەم بوارە بۆیە ئەو دوو ئەو دوو بوارە ئێمە ئەبێ جیا بکەینەوە. ئەوە بۆیە حەزم کرد لەسەر ئەو بابەتە قسە بکەین. بواری پیشەیەکە زۆر وڵاتان تەنها لە بۆ بازاڕێکی کار خەڵک حەزەکات لە بوارێکا زیاتر پسپۆڕی قوڵ قوڵتر بێتەوە چۆن بتوانێت بازاڕی کار بۆ خۆی بدۆزێت بەڵام بوارە ئەکادیمیەکە بوارێکی ترە لە بواری بەکەلۆرێس کە بەکۆلۆرێس تەواوکە بڕوانامەیەکە یا ناونیشانێک ئەدرێت بە کەسێک لە دوای ئەوە کە دائەمەزرێ بەداخەوە لەو ئێستا دامەزانێ نەماوە کە دائەمەزرێ یە زیاتر پەرە بە خۆیە بڕوانامەی مەستەر بۆڕانامەی دکتۆرا تەواوەکە کە ئەمە بوارێکی بەرزترە بوارێکی زانستی بەرزترە لەو لەو ئەو کەسە کە ئەوێ لە بواری خوێندنی باڵا زیاتر ئەسپی خۆی دە بۆیە ئەو دوو بوارە بوارێکی جیاوازە بەڕاستی. باشە لەگەڵ ئەوەشا کە ئەم دوو بوارە جیاکراوەتەوە زۆر کات باسی ئەومان کردووە خوێندکارێکی زانکۆ کە بڕوانامە وەرەگرێ بەڵام بێ ئیش ئەمێنێتەوە لە ماڵەوەیە ئەوە لەوانەیە ئێستا پرسیاری زۆربەی خوێندکارە خۆشەویستەکان بێ بە بێ جیاوازی لە هەردوو ڕەگەزەکەیا هەم کچان و هەم کوڕانیش. بڕوانامەیەکیش هەیە بۆ ئەکادیمی بوون یانی تۆ پلەکەت بەرزترە بێتەوە مامۆسایەکی ئازیز یە جارێکی تر ئەخوێنێتەوە بۆی کە بتوانێ پلەی بەرزتر بێتەوە لەو شوێنەی کە کارەکات یاخۆ هەر بەڕێزێکی کە با لە پیشەیەکەوە دەست پێ بکەین ئەو ئەو کەسانەی کەیانەوێت بڕوانامەیەکی پیشەیی بەدەست بێنن بەڵام بێ کارە مێننەوە ئایا ئەمە ئەم هەمووە هەموو ساڵێ تەخەروج کا گرفتێکی دروست زۆر گەورە دروست ناکا بۆ ناو کۆمەڵگا؟ ئەی چۆن ئێمە بتوانین بازاڕ ببەستینەوە بەمە؟ کە باس لە پرۆسەی خوێندن نەکەین ناتوانین باسی پرۆسەی سیاسی و ئابووری کۆمەڵایەتی نەکەین، ئەمە شتێکی زانستیە بەڕاستی. مەسەلەن ئێمە سیستەمێکی سیاسیمان هەیە لەم وڵاتە، تۆ سیستەمی سیاسی سیستەمی سیاسی چییە؟ ڕێنمایی کارکردنە بۆ دامەزراوە حکومییەکانە لە مەسەلەن بۆ بۆ دامەزراوەی یاسادانان و جێبەجێکردن و دادوەرییە. تۆ کە سیستەمێکی سیاسیت هەبوو لە پاڵ سیستەمە حکومییەکە ئەتوانی سیستەمی کەرتی تایبەتیش بەرەو پێشەوە بەڵێ. بەڵام بەداخەوە لای ئێمە ئەم بوارە گرنگی بە بواری سیستەمی کەرتی تایبەتیش نەدراوە. ڕاستە خوێندکار یەتە زانکۆ ئێستا خوێندکار تەنها ئەوەی هێڵێ بڕوانامەیەک هێنم و بەدەست هێنم و ئەڕوا بۆ ئەڵێ من دانامەزرێنم کە داشنامەزرێ بازاڕی کاری نییە لە دامەزراوە کەرتی تایبەتیەکانە. ئێ بەڕاستی بمانەوێ ئەمە گرفت دروست دەکا ئەمە بێ ئەمەلی لای خوێندکار یا ئەو کەسەی کە ئەخوێنێ بێ ئەمەلیەک دروست ئەکا ئەڵێ من چوار ساڵ پێنج ساڵ ئەخوێنم بەڕاستی بە تایبەتی کۆمەڵێ بەش هەیە من حەز ناکەم ناوی بێنم ئەو بەشە ئەگەر تەواویشی کا لاونێ هینێکی کاری دەست نەکەوێ بۆیە سیستەمە سیاسیەکەش بمانەوێ سیستەمی سیاسی ئابووریەکە کە سیاسەت و ئابووری بمانەوێ تەواوکەری یەکن ئەمە لە کۆمەڵگای کوردیا ئێستا بەڕاستی دوای چەندین ساڵ حوکمڕانی ئەمە گرفتێکی گەورەیە کە ئێستا نەتوانراوە لەم بوارە کاری بۆ بکرێ بۆیە حکومەتیش کەمتەرخەمە بەڕاستی لەم بوارەیە. گرنگی زانست هەرچێک قسە بکرێت کەمە. باسی زانست دەکەین لەبەرئەوەی کە هەنێک جار بەداخەوە ئەوەی کە لە بڕوانامەکەیا خوێندکار بەدەستی هێنێت تۆزێک لە بابەتە زانستیەکە دوورە یعنی زۆر زانستەکە گرنگی پێ نادرێت. بەڵام لەسەر ئەم بابەتە من ئەمەوێت لەگەڵ بەڕێزت قسە بکەم و ئەم پرسیارە لە جەنابت بکەم کە هەندێک جار گەنجی ئێمە ئەم نمونە زۆر هەیە لەسەر ئاستی وڵاتانیشا هەیە کۆمەڵە کەس هەیە لە ڕێگەی ئەم سۆشیال میدیاوە ئەبینین بێ ئەوەی کە میهنەیەکی ئەوەنەی هەبێ، بێ ئەوەی کە هەر بڕوانامەیەکی هەبێ، ئەبینیت لە پڕا ناوێک بەدەست دەهێنێت و یەک دنیا داهات دواتر لە ڕێگەی ئەوەوە بەدەست دەهێنێ. هەر بۆ نمونە من ئەگەر نمونەیەک بهێنمەوە، گەنجێکی ڕەشپێست بوو لە ئیتاڵیا، ئەم گەنجە لە دوای کۆرۆناوە یەعنی لەوێ تەنانەت چاوەڕێی جوابی ئەوە کرد کە لەو وڵاتەیە با بڵێین مافی نیشتەجێبوونی پێ بن، ئەم گەنجە لە دوای کۆرۆناوە پەیجێکی هەبووە دواتر ڤیدیۆکانی خۆی تۆمار کرد ئێستا تەقیوەتەوە پەیجەکەی و تەنانەت ڕکابەرایەتیەکە لەگەڵ خاوەنی با بڵێین کۆمپانیای فەیسبووکە. جا ئێستا لەوانەیە کاتێک کە گەنجی ئێمە ئەوە نمونە بیانیەکە بوو نمونەی ناوخۆیشمان یەکجار زۆر هەیە ئەم نمونانە ئەبینێ ئەم پرسیارە یان باشتر بڵێم ئەم تەنانەت نائومێدیە لەلا دروست بێ ئەڵێ باشە من یەک دنیا چووم بڕوانامەشم بەدەست هێنا. کاتێک کە کەسێک ئەوە لە فترەیەکی کەمە، لە ڕێگەیەکی وەها ئاسانەوە کە ئەبینین بناغەیەکی ڕۆشنبیریش لە پشتیەوە هەنێک جار نییە، بەم شێوەیە خەریکە ناوبانگێک بەدەست دەهێنێ، یەک دنیا داهات بەدەست دەهێنێ کە زەمانیشی هەیە تەقریبەن داهاتەکە، ئەڵێ ئەی ئێتر ئەم مافی با بڵێم من کە بە خۆمم داوە یان ئەم ئیشە کە من ئەچم بەدوایە و بڕوانامە بەدەست ئەهێنم ئیتر مانای چییە؟ پێم خۆشە جەنابت باسی ئەم بابەتە ئاخر بکەیتەوە. شتێکیش هەیە با یانی مەسەن توانا و کارامەییش دەوری هەیە بۆ بۆ لە کەسێکەوە بۆ کەسێکی تر دوای ئەوە سەرمایە بەڕاستی ئێستا مەسەن من لەوانەیە سەرمایەکم بەدەستەوە بێ نەتوانم کاری پێ بکەم بەڵام یەکێکی تر هەیە بە پێچەوانەوە گەر سەرمایەیەکی بەدەست بێ لەبەرئەوەی لێهاتوو و شارەزایە و قسەزانە و لێهاتووە ئەتوانێ بەڕاستی بازاڕی کار بۆ خۆی بدۆزێت. ئەمەش بمانێ و نەمانێ دەوری هەیە. کەواتە ئەوەش هەر مێهنەیەکی تیا بووە. و بیریشمان نەچێ مەسەلەن ئێستا کە باسی بازاڕی کارەکەین باسی زانکۆکەین بۆ هەموو پیشەکان وا نییە مەسەلەن بواری پزیشکی بمانێ و نەمانێ تا ئێستا بازاڕی کاری خۆی هەیە ئایتر لە کەرتی حکوومی بێ یا کەرتی تایبەتی بێ ئەمە میهنەیەکە تا ئەمڕۆ بەڕاستی بازاڕی خۆی لەدەست نەیاوە بۆ کۆمەڵگا پێویستی بەو پسپۆڕانە هەیە. جا خۆ من حەزم کرد لەسەر ئەوەی کە تۆ ئاماژەو پێ ئەمڕۆ بابەتێکمان هەیە بینەرەکانم من ئەو بابەتەتان بۆ خوێنی نۆژنێک 98 ساڵە دەستی کرۆتەوە بە خوێندن باش لە کینیا باش دوایی ئەم بابەتە و وێنەکانیش دوانی پیشانیین خوێندن پەیوەست نییە بە ڕەقەمی تەمەنەوە ڕاستە لە وڵاتە پێشکەوتوەکان تۆ حەزت لە هەر بوارێکە ئەتوانی بچی بۆی بخوێنیت ڕاست. خوێندن لە هەموو لایەنەکانیەوە سوودبەخشە، هیچ کاتێ زیانبەخش نەبووە. ئێمە تا چەند توانیومانە لە ناوەندە ئەکادیمییەکانمانەوە کەسانی پسپۆڕ بخەینە ناو کۆمەڵگاوە تاوەکو ژینگەیەکی تەندروستمان هەبێت؟ با واز لە بڕوانامە بێنین. باشە ئەمەش دەتوانین بڵێین لە پسپۆڕێکەوە بۆ پسپۆڕێکی تر جیاوازی هەیە. مەسەلەن ئێستا ئێمە لە بواری پزیشکیا بمانەوێ نەمانەوێ بەڕاستی لەم بوارەیە زانکۆ توانیوێتی کەسی شارەزا کەسی ئەکادمی لە سەرجەم بوارە پزیشکیەکانە بێنێتە کایەوە ئێستا ئەمڕۆ بەڕاستی ئەو کەسانە کەسی شارەزان و ڕۆڵیشیان هەیە لە بەرەو پێشبردنی کۆمەڵگا و ڕۆڵیشیان هەیە لە چارەسەکردنی تەندروست و نەخۆشی ناو کۆمەڵگا مەسەن بڕۆ بڕۆ نەخۆشخانەکان یعنی ئەمڕۆ نەخۆشخانەکان بەڕاستی بمانەوێ نەمانەوێ پسپۆڕ و کەسانی شارەزای لایە وات نابێ مەر زانکۆکان نادیدە بگرن وەڵا زانکۆکان ڕۆڵیان نەبوو نە بە پێچەوانەوە ئەمڕۆ چەندین کەسی شارەزا هەیە بەڕاستی لە هەر بوارێکی زانستی. ئەگری ئەم کەسانە ڕۆڵیان هەبووە لە بەرەو پێشبردنی کۆمەڵگا ئیتر لە بە پێی زانستەکە یا بە پێی جۆری کارکردنەکەی و بیریشمان نەچێ کەسێک کە مەسەن بڕوانامەیەکی زانستی بەدەستێنێ ئەم کەسە ئەم کەسە ئەبێ ساڵ بە ساڵ خۆی update بکاتەوە ساڵ بە ساڵ خۆی داهێنان و توێژینەوە بە تایبەتی مامۆستای زانکۆ مەسەن پزیشکەکان ئەبێ ساڵانە بە دوای شتی نوێ بگەڕێنەوە توێژینەوە بکەن بۆی بتوانن زیاتر خۆیان لەو مهنەیە یا ئەو پیشەی کە بەدەستیان شارەزاییان هەبێ بۆی لە کاری کاری ڕۆژانەیە بەڕاستی ڕەنگدانەوەی بێ ئەگەر ئەمە نەکا بەڕاستی کاردانەوەی بۆ سەر بازاڕی کارەکەی. بۆیە بمانەوێ نەمانەوێ ئەمەش لە پیشەیەکەوە بۆ پیشەیەکی تر گۆڕانکاری بەدەستێنێ و زانکۆکان بەڕاستی ناڵێم عنی ڕۆڵیان هەبوو لە بەرەو پێشبردنی تاک بەڵام لە تاکێکەوە بۆ تاکێکی تر جیاوازی هەبوو کەسێک هەیە بەهرە و پیشەیی هەیە مەسەن تۆ حەزەکەی لە بواری پیشەکەی خۆتا کەسێکی کەسێکی بێژەرێکی یەیتە بواری ئەکادیمیەکەوە ئەمە تێکەڵاو بواری زانستیەکەی دڵنیام زیاتر بەرەو پێشەوە ڕۆی زیاتر سوودمەند ئەبی لە خوێندکارێک کە تازە هاتۆتە کایەوە شارەزای لە بوارە ئەکادیمیەکە نیە. باش جا دکتۆر ئێستا با وەک دوا پرسیاری من ئەمە لە بەڕێزت بکەم کە بڕوانامەیەک کە بتوانێت با بڵێین داهاتوویەک بۆ کەسەکەش دەستەبەر بکات و لە پاڵیا وابێت کە کەسەکە بتوانێت لە پەنایە بحەسێتەوە، لە ڕووی داراییەوە بێگومان سەر خەرجی کردووە، لە ڕووی تەمەنەوە ساڵانێکی تەمەنی خۆی داناوە، ئەم بڕوانامەیە ئەبێت چۆن بڕوانامەیەک بێت، چی لەگەڵا بێت، سیستەمەکانی حکوومەتداری ئەبێت چی ئاوێتەی بڕوانامەکان کەن بۆ ئەوەی کە خوێندکار با بڵێین ئەو چەند ساڵەی تەمەنی کە داناوە بەڕاستی موستەفید بێت لەو بڕوانامەی کە بەدەستی هێناوە. ئەمەش یانی لە پسپۆڕیەکە بۆ پسپۆڕیەکی تر ئەگۆڕێت. مەسەن خوێندکارێک مەسەن خەمی ئەوەیە بواری کۆمپیوتەر و بواری تەکنۆلۆجیا مەسە حەز و ئاواتی ئەوەیە لەم بوارەیە چەند ساڵ خوێنوێتی ئەوێ بێتە زانکۆ. ئەگەر بێتە ئەو بەشەی کە خۆی حەزی لێیەتی بە دڵنیاییەوە بمانەوێ نەمانەوێ لەو بوارە زیاتر ئەتوانێ فێر بێ زیاتر ئەتوانێ خۆی هەوڵی زیاتری بۆ ئەیا. هەم لە لایەنی تیۆری و هەم لە لایەنی مەیدانیش واتە لایەنی پڕاکتی ئەزا زیاتر ئەتوانێ مومارەسەی کارەکەی کا زیاتر بەرەو پێشەوە بەرێ بۆیە بمانەوێ نەمانەوێ حەز و ئارەزوو زۆر زۆر گرنگە بەڵام بەداخەوە ئێستا تۆ مەسەن باسی تەمەنی خوێندنێ کرد بەداخەوە لای ئێمە ڕێنماییەک هەیە تەمەنی خوێندن بۆ بەکەلەرۆس لە 30 زیاتر ئیتر تۆ ناتوانی بەڵام لە دەرەوە ئەمە ڕێی پێ نەگیراوە تۆ هەچ تەمەنێکا بێ ئەتوانی بڕۆی لە بوارێکی زانستیە ئیتر هەچ بوارێک بێ ئەتوانی خوێندنی خۆتی بخوێنیت. کە خوێندکارێک دێتە زانکۆ وەکو پێشتر باس بە حەز و ئارەزووی خۆی نایەتە نازە زانکۆ ئەو بەشەی بۆ دیاری ناکرێ بە تایبەتی لە زانستە حکومیەکانە تۆ ئەگەر نمرەیەکت نەبێ ناتوانی بچێتە ئەو بەشەی کە خۆ حەز و ئاواتی ئەمەش بمانەوێ نەوێ تا سیستەمی سیاسی حوکمڕانی تا گۆڕانکاری تیا نەکرێ بەڕاتی بەڕاستی ئەمەش کاردانەوەی ئەبێ بەسەر بواری پسپۆڕی بواری بڕوانامە و خوێندنیش. بەڵێ. ڕاستە دەستەکانت خۆش بێت تەواوکەری یەکن بەڕاستی. سپاس بۆ جەنابت دکتۆر کاروان. زۆر خۆشحاڵ بووین کە ئەمڕۆ ئامادە بووی و لە کۆی گفتوگۆکانمانا بڕوانامە هەر گرنگی و تایبەتمەندی خۆی هەیە لەبەرئەوەی کە تۆ ئەو بڕوانامەیە بۆ تایبەت بۆ شەخسی خۆت بەدەست یەنی بەڵام ئەمە سوودی ئەبێ بۆ کۆمەڵگا چونکە دواتر تۆ لە هەر بوارێکا لە بوارەکانا ئەتوانی کاردانەوەی خۆت هەبێت و بتوانی کاری باش بکەی. بە هیوای ئەوەین کە هەمیشە خوێندکارەکانمان ئومێدیان هەبێ و لەگەڵ کێشە و گرفتەکانا خۆمان بگونجێنین بۆی کە بتوانین بڕوانامەیەک کە بە دڵی خۆمانە بەدەستی بێنین. دووبارە سپاس بۆ تۆ دکتۆر. سپاس بۆ ئامادەبوون.